بەڕێوەتی گشتی کاروباری مین لە سلێمانی ڕاگەیاند لە ئەنجامی تەقینەوەی مینێك لە سنووری ناحیەی ناڵپارێزی قەزای پێنجوێن هاوڵاتیەک گیانی لەدەستدا. باپێی ڕاگەیاندراوێکی بەڕێوەتی گشتی کاروباری مین لە سلێمانی وێنەیەکی دەستی ئێژدی کەوتووە. سەر لە بەیانی ئەمڕۆ کاتژمێر حەوت لا گوندی هۆشیاری سەر بە ناحیەی ناڵپارێزی قەزای پێنجوێن هاوڵاتیەکی ئەو گوندە بە ناوی میقداد قادر حەسەن بەهۆی تەقینەوەی مین دەستبەجێی گیانی لەدەستدا. لە ڕاگەیەنراوەکەدا هاتووە پێشتر چەندین هاوڵاتی لە ناوچە جیاجیەکان یەرێمی کوردستان باهۆی مین و پاشماوەی جەنگی نێوان عێراق و ئێران شەڕ و ئاڵۆزی سنوورەکان گیانیان لەدەستدا و بەشێکیان کەمەندان بوون. لەو چوارچێوەیەدا لە سنووری قەزای پێنجوێن 22 ئابی ئەمساڵ لەلایەن تیمی تەقاندنەوەی EOD سەربا بەشی تیمەکانی مینلابەری دەستی و تەقاندنەوەی سەربا بەڕێوەبەرایەتی چالاکیەکان پاچاودێری تیمەکانی دڵنیایی جۆری 8 بۆمبی هێشوی لەناوبران بامەبەستی کەمکردنەوەی مەترسیەکانی ناوچەکە کنین و پشکنینەکان بۆ ئەم جۆرە بۆمبانە بەردەوامە.